گاڵتەوگەپ یەک لە بەرهەمە نابەکانی پیرەمێردی شاعیرە دیارە لەو ساڵانە ڕابردوو لەسەر چەندین لایانی لە بەرهەمەکانی پیرەمێرد وەکو شعرەکانی پەندەکانی و هەر چەندین توێژنەوە و نووسینی جیاجیا لەبارەی دنیای ڕۆژنامەوانی پیرەمێرد بە شکلێکی گشتی کراون بەڵام یەک لەو بەرهەم و دەست پێشخەرە گرنگانەی پیرەمێرد کە فەرامۆش کرابوو گاڵتەوگەپەکەی بوو دیارە پیرەمێردی شاعری یەکەم کۆکەرەوە و بڵاوکردنەوەی دەقی گاڵتەوگەپی خۆماڵیە لە ساڵانی 34 بۆ 36 لەم سێ ساڵە بە شکلێکی زنجیرەیی دەیان دەقی گاڵتەوگەپی خۆماڵی لە ڕێگای ڕۆژنامەی ژیان بڵاو کردەوە دوجار لە 47 بەشێک لەم دەقانەی لە نامیلکەیەک چاپ کرد پاشان لە هەفتا بەشێکی دیکان لە لای کاکە فەلاحەوە چاپ و بڵاوکرانەوە بەڵام نەدەقەکەی پیرەمێرد خۆی لە 47 و نەوەی کاکە فەلاح لە هەفتا کۆی دەقە گاڵتەوگەپیەکانی پیرەمێرد نەبوون ئەم بەرهەمە دەبێتە یەکەم بەرهەمی تەواوەتی گاڵتەوگەپی پیرەمێرد دوای نزیکەی 100 لە بڵاوکردنەوەی یەکەم جاری ئەم دەقانە لەم پیشانگایە کە یەکەم جارە بڵاو دەبێتەوە بە خۆشحاڵیەوە پێشوازێکی گەورەی لێکراوە و یەکێک لە پرفرۆشترین کتێبەکانی ماڵی وەفاییە.